خاوەم پێداویستی تایبەتە و نەبوونی کارەبای نیشتیمانی گرفتی بۆ دروست کردووە. هۆشمەند سەلاح سێ ڕۆژ جارێک دەتوانێت لە ماڵ بێتە دەرەوە، چونکە کارەبای نیشتیمانی بەشی شەحنکردنەوەی عارەبانەکەی ناکات کە بۆ تەقاچەکانی ئەو هەر خۆی ئەو ئامێری ئەم ناچش پێ دەکەم هەڕێک کارەبا نەک برین هەر بە کارەبا ئیش دەکا گەر کارەبانەبی وەکو چۆن سیارەك بەنزینی تێدانەبی ڕۆخۆی سوقوت دەکا یاخود سیارەك هەتەواتەکانی ئەمە بەنزینەکەی کارەبایە. ئەگەر کارەبانەبی ئێستا کارەبای نیشتمانی مەسەلەنەوە کە لە ماوەی دەبی ینی ئەوە چێشە چیە پاتریەکە دەبی 5 سەعات کارەبایەکەی بەبەردەوامی لەسەربی کەچی ڕۆژێ 2 سەعاتی لەم لەسەردانەیە ڕۆژشکە 2 سەعات ڕۆژشکە سەعاتێک ینی بە چەند ڕۆژێکی ئەمجا فولم کردێ لەوەی پیاسە چەندین ڕۆژ لە ماوە دەبم زاروی هتا فول دەکەم لۆ چکە ئێستا بە تایبەت شەو هەیە سەعات درێن کارەبا دێتەوە ئاخر من ترێن کو دەتام ینی 3 هاتی تۆی ناتام ئەوەی لەبەر کارەباینم. کەمی کارەبای نیشتیمانی لە کۆیە گرفتی بۆ هاوڵاتیان دروست کردووە و یەکێکە لە خەیرانەکان کە حکمەت لە ماوەی 30 ساڵی ڕابردوودا نەیتوانیوە چارەسەری بکات. ناوەڵا کێ لە کارەبای ڕازیە؟ بە ناشکی نارم ئەوان کارەبایەکەی دەفرۆشن دەیدەنە کەرکووک و بەغدا و نایدەنەما. نا والله هي اللي غازي نيما حتى صاحبي وانا كبير او هايا والله كهرباء براسي كهرباء هيج باجني يعني كهرباء ساعات كي روج 2 ساعات يعني اتو خوتي او زكهرباء هيج استفاده شي هناك او هي مساله كهرباء ما هيج باجني خيرانا كان بربره رولا قوليه يعني داوا كان لحكمتي اشتك مالو بك براسي بيوري زيره چاندانا پێوەری زیرەك گوتیان کارەبا دەبتە 24 سەعات کەچی خراپتر بوو یعنی هیچ باشێکی لەخۆ نەدیت. لێپرسراوی دابەشکردنی کارەبای کۆیەش دەڵێت لە ئێستادا لە 24 کاژمێردا 6 کاژمێر کارەبای نیشتیمانی بە هاوڵاتیان دەدرێت. لە ئێستادا تەقریبەن 6-8 کاژمێر کارەبا دەدرێتن. پێشتر باشتر بوو کارەبای زیاتر دەبن، بەس ئەو ماوەیە هەم لە بەستیانەکردنی وێستگەکانە هەم بەرهەمهێنانیش لەو 3-4 وەحدات ڕاوەستایە، لەبەرەوەی هەم ئیمکانیەتەکە کەمە لەو کاتەیدا، هەم گاز ناتوانین لەبۆی دابیم کاتن، ئەوەیە کێشەکان لەو کاتەیدا کارەبا 6-8 کاژمێر ئەوەندە ڕۆژانە دەتوانێت بیداتن. هەرچەندە وا بڕیار بوو پێوەری زیرەك کێشەی کارەبا چارەسەر بکات، بەڵام نەیتوانیوە. لە کاتێکدا لە سەدا 97 ماڵان پێوەرەکەیان بۆ بەستراوە. لە سەنتەری شارەکە نزیکەی 25,000 هاوبەشی کارەبا هەیە و کەچی کارەبای نیشتیمانی ڕۆژ بە ڕۆژ خراپتر دەبێت. ئەوەی زیاد دەکا بەڵێنی بەرپرسانی حکومەتە نەک کارەبای نیشتیمانی. هەژار ڕەشید کێنێن کۆیە؟